ئێوارەتان باش ئازیزان خۆشحاڵین کە لە بەرنامەیەکی نوێی تر بە شێوەی ڕاستەوخۆ لە بەرنامەی سێوی سەوز ئەبینە میوانی ماڵەکانتان و کۆمەڵێ بڕگە و بابەتان پێشکەشەکەم بێگومان بە هیوای تەندروستیەکی باش بۆ ئێوەی ئازیز، ئەو تەوەرانەی کە بۆ ئێوەی ئازیزی هەڵەبژێرین جێگەی سوودە بۆ ئێوە لەبەرئەوەی کە هەر کامێک لەو پسپۆڕانە کە ئێهینینە ناو ستۆدیۆ و پرسیاری لێ ئەکەین لەوانەیە پرسیاری ئێوە بێ کە کاتتان نەبێ بچن ڕاوێژ بە کەسێکی پسپۆڕ بکەن یان ئەوەیە ئەو شتانەی کە لەناو social media و لەناو تۆڕە کۆمەڵایەتیەکان و لە ئینتێرنێت دەستانەکەوێ جوابی ئەو پرسیارانە نییە کە ئێوە بەدوایە ئەگەڕێن. ئەمڕۆ باس لە کەمی ڕێژەی ئاسن ئەکەین لەناو جەستەمانا کە زۆر جار هەیە بێت هەنێ خۆراک لەناو خۆراکەکەمانا لەناو خشتەی خۆراکەکەمانا بەکار بهێنین بۆی کە ئەبینین کە ئەڵێ ئەبێتە هۆی ئەوەی کە کەم خوێنیەکەت نەمێنێ لە چ تەمەنێکەوە ئێمە تاقیکردنەوە ئەنجام بەین بۆ خوێنەکەمان کە بزانین ڕێژەی خوێنەکەمان چەنێکە لە کاتی دووگیانی ژناندا بە تایبەتی ئایا ئەبێ زۆر زیاتر چا یانی چاودێری خۆی بکا یان ئەو خواردنانە یا ئەو مۆڵتی ڤیتامینانە کە تایبەتە بە کەمی خوێن بیخوا چییە؟ کەواتە ئێمە ئەمڕۆ پسپۆڕێکی تایبەتە هێنینە ناو ئێرە و وە ئایا پەیوەندی بە سەوزە و میوە خواردنەوە هەیە کە ئێمە لە ڕێگەی ئەوەوە چارەسەری کەم خوێنیمان بکەین ئەمڕۆ بێگومان بەشی شێفیشمان هەیە کە بەشە خۆشەکەیە کە لەگەڵ ئەوەی کە گفتوگۆیش ئەکەین شێف دیاری ئازیز لەلامان ئامادە بێت کە ئەمڕۆ بزانین چی بۆ ئامادە کردوین ئایا ئەو خۆراکانەی بەکار هێناوە کە پەیوەندی بە بابەتەکەمانەوە هەبێ کە باسێکەین سڵاوت لێبێ شێف دیار. سڵاو لێ بەخێر بیت. دووبارە سڵاو. بەخێر بیتەوە. زۆر زۆر سپاس. ئێمە هێشتا دەستمان پێ نەکردووە تۆ یەکسەر دەستت بەکار کردووە بۆ کەمی کاتەکەیە وانیە؟ من هەر تەحەمولم نییە. زۆر باشە دەستەکانت خۆش بێ. ئەمڕۆ چیت بۆ ئامادە کردووین؟ من بابەتەکە لەوانەیە گوێت لێ بووبێت. بەڵێ. لەسەر کەمی خوێنە یا کەم خوێنی لە ناو جەستەمانە. پێت وایە ئەو خۆراکانەی کە هێناوتەتە ئێرە لەبەرئەوەی کە چەند ساڵە لە بواری شێفیە کار ئەکەیت تەجروبەی ئەوەت هەبێ کە ئەمە بۆ ئەو کەسانە باشە؟ بەڵێ بەشی خۆی ئێمە دەوری نیو دکتۆرێکە بینی بەدوایشتی تەندروسا زۆرە گەڕایە ئێمە سێ خواردنمان هەیە زۆر باشە زەڵاتەیەکە و لەگەڵ قیمەیەکە و لەگەڵ ئەو چای چای چیای پێڵن ئەوە بابەتە یعنی ئەوەی سەرنجڕاکێشەکەی منە کە زۆر زۆر حەزم لێتی ئەو دواتر ئەیهێنی لە ئێرە ینی چاکەش ئامادەی دواتر حازر ئاگری دەژێرە هەر زۆر زۆر باشە کەواتە شێف دیار بەرنمەکانمان بێ کۆبێ باشترێکەوە ئەو شتانەی کە حەزمان لێتی بۆمان دروست دەکەین دەستەکانە خۆش بێت سەرەتا بە خواردن دەست پێ بکەین یا بە زەڵاتە یان بە چ شێوازێ وەکو starter ێک بێ وەکو چی حەزەکەی دەست پێ بکەین؟ با ئەمە قیمەیەکمان هەیە. باشە. قیمەکە بە هێلکەی کوڵاوە کرێ. قیمەکەش پێشتر کوڵێنراوە. باشە. ئەم جۆرە خواردنە نابێ قیمەکە بە کاڵی بێت یان سووریکەی تەڵە ڕۆنە چونکە ئەمە تێک نادرێ. ئەی ئەمە چ جۆرە قیمەیەکە؟ ئەم هەر قیمەیەکی ئەعتیادی و بەسیە کوڵێندرێ ئاوەکەی لابرێ سارد دەکرێتەوە. بە کەرە واتە زبتە ئەوانە جۆن جۆن سوورە کرێت بە پیازەوە. کەواتە ئاوی گۆشتەکە ئەڕژێندرێت وانە؟ ئەوە دواترە بێ لە دکتۆر بپرسین کە ئایا سوودەکەی لە لە بەها خۆراکیەکەی کەم نابێتەوە؟ با بەس ئەمەی من ئاوی بەکار نانی بۆیە من کێشەم نەبوو. تەواو تر جۆری خواردنەکە ستایلی خواردنەکە وایە. زۆر باشە ئێستا کەرە بەکارەهێنی ئەو کەرانە تخوا با بڵێم چ جۆرە کەرەیەک بەکاربێنی چونکە هەیە ئەڵێ بۆ خواردنی نانی بەیانە هەیە بۆ خواردنە هەیە بۆ کێک و شیرینیە نازانم حەزەکەم هەندێ زانیاریمان لەسەر کەرە بیت. زانی چۆنە خۆی نوعێتی زۆ زۆرە باشە سا ئەمەیان بۆنی هەیە بەس زۆر بە کەمی باشە کە بیشی قرچێنی ڕەش نابێتەوە زۆر زۆر بەس نەگاتە ئەو ڕادەیە کە ڕاستیەکەی بقرچێت بەڵێ ئەرێ وەڵا باشە ئێستا من بە هەمان شێوە حساب کە تۆزە چەورێکە بوو پیازەکەی لەگەڵا سوورەکەمەوە زۆر باشە تابەن تامیشی زۆر زۆر خۆشترە بێت کە بە کەرە دەستی پێ ئەکەی یانی خواردنەکە بە کەرە دروست دەکەیت و ئامادەیەکەی. ئێستا من هەروا ئیکەم بەو شێوازە باشە کەرێکی کەمیشم بەکارێنە. وایە دواتر کە سارد بێتەوە کەرە تۆزێ نایبەستێت بۆی کە هەڵیگابێت نایبەستێت نایبەستێت یەکسەرە بێت بخورێت یا ئەتوانی داینەی بۆ ماوەیەک تۆ میوانە دیە پێشتر حازری ئەکەی ئەمە بۆ ژەمە خۆراکێک؟ زۆر ئەعتیادیە بەس ئەم نەوعانەی کە من ئستا بەکاری ئەهێنم یەکسەری ئەگەر دوایی بژمێنێتەوە نایبەستێت نایبەستێت وەکو تقریبا شێوە شکڵی زەیتی هەیە. زۆر باشە. ئەوە یانی زانیاریەکی باش بوو چکە زۆر جار هەیە تۆ کەرە بۆیە بەکارناهێنی بۆی کاڵێ کە تۆ میوانێکت یا سعاتێ دوو ساعت دوای ئەوە خواردنەکە بەکارەهێنیت کەرە بەکار نانێڵێ لەبەرەوەی کە ئەی بەستێت باشە ڕێژەی کوڵاندنی هێلکەکان ئەبێت تا چەند بێت؟ حەو دەقەی بەسە حەو دەقەی ئەوێ ئەم حەو دەقەیە کە خستنە ئاوە توانی خوێی پیاکەی بۆی تێکڵەکەی لێ بێتەوە یا لیمۆ بۆی بە ئاسانی توێکڵەکەی لیمۆکە باشترێکە هەم بۆنیشی خۆشە قاشێکە یا تۆزێ ئاوەکەی تێکەی قاشێکە ئاسایی هەر قاشێکی بکە ناو ئاوەکە تا خۆی بە لیمۆکە کامل تێکی کوڵاندنی هێلکە لەو دەقەی کە بە ئاوی سارد دەیخەیتە سەر حەو دەقە لە قوڵپەکە یان لە قوڵپەکە یا چیە بە جدیمەوە ڕاستە وەڵا پرسیارە جوانە لە قوڵپ نانە بە حسابی زۆر جار هەیە خۆ تۆ لە ئینتەرنێت یان لە شوێنەکە ئەڵێ بۆ ماوەی پێنج خولەک یان حەو خولەک بەڵام زۆر جارێ هەتا پێنجی ئەوێ هەتا ئاوەکە ئەکوڵێت. زۆر ڕاستە کەواتە زانیمان لە قوڵپەکەوە بۆ ماوەی حەو خولەک بکوڵێت بۆ ئەم جۆرە خواردنە ئاسایە باشە حەزەکەی شەرحێکی شتەکانی ترمان بۆ بکەی؟ بەسەر چاو ئەمە بە بیبەری ئەلوان و بە تەماتە باشە لەگەڵ هەندێک لەم بەهاراتانە بەکارێنم ڕازیانەیە ئاڵاتی ڕەش پۆل بیبەرە زەردەچەوە و سیری هاڕاوە. زۆر باشە کەواتە داوە دەرمانەکانی لە شەش شت پێکهاتووە بۆ ڕازیانەکە یانی خۆت بە مەبەست ئاوا بەکاری ئەهێنیت ئەگەر بن بەردان بکەوێت توانە چکێ هاڕاوەکەیشی هەیە ڕاستیەکەی ڕاستە تۆ دانەکەی بەکارێن بۆ ئێمە بەکارێنم بۆی بۆ منە بینەران و خۆشەویستان بزانن کە ئەوە ئەو شتەیە بە هاڕاوی بێت شێوی لە هێلی هاڕاوە وا ڕاستەکە چکە یەکسە بۆن و بەرامەکەی زۆر زیاتر ڕاستە باشە ئێستا ئەمە بیبەرە بیبەرەکەی تێ ئەکەی بەس یعنی تەواو بەس تۆزێ مرانە دیانی سووری ناکەیتەوە بەس گەرماکەی پێ بکات بەڵێ زۆر باشە جۆری سالادەکەیش کرد تاوە هینەکەی شیکردنەوەیەکش لەسەر ئەمە بی دوو جۆر خواردنمان ئەمڕۆ بەڵێ یەکێکی ئەمە زەڵاتی زەیتونە باشە بەڵام زەیتونی بێ ناوک بەڵێ زەنجەفیلیشمان لەگەڵا داناوە بەکارێنین بۆ ئەم وەرزە ئیتر وردە وردە سارد دەکات. بەڵێ. چای زەنجەفیل خۆشە. ویستم بیکەم بە چا بەڵام ئەم تۆوی چیایە تۆی شیاشی پێڵن زۆر سوودی هەیە بەڵێ بەڵێ بەکاری بێنن بەڵام ئەمڕۆ ئەم شتانەشم لەگەڵا داناوە بایەمە گوێزە بەڵێ گازۆیە زەیتی ئێوە زەیتون زەیتونە بەڵێ زەیتون بەکارێ باشە ئاساییە تەڕە پیاز و تەماتەشە باشە باشە لەگەڵ تۆوی چیاکەیە تۆی چیاکە بەڵێ تۆزێ لینجیەکی تایە ئەو تۆی چیایە ئایا بۆ زەڵاتەکە پێوەی نانووسێنێ بە یەکتری با پێوە نووسێنرێ بەس ئەوە من سە خوساندم بۆی خەڵک بزانێت کە بخوسێنرێ کە بەکاری بێنی باشە من ئێستای پاڵێوم ئایکی سادیشی پیاکەمەوە باشە لێکی جیاکەمەوە. خۆی لە بەڕاستی ئیسفادەکەی لەو لینجیەیە کە هینێکا ڤیتامین ئۆمێگا سریەکانی ڕاستە تیایە وایە. و لەگەڵ ڤیتامین سی و لەگەڵ ئەوانەیا تیایەتی کەواتە ئەمە ڕاستەکەی من نەمبیستبوو ئەمە بۆ ئەوە چکە بیستوومە لەگەڵ ماستا لەگەڵ ڕاستە. هەندێ نان و هەویرا بەکاریەت بۆ بەڵام هەموو زەڵاتەیەکیش بەکارێت. باشە زۆر کەواتە خۆشە. سوودەکەی زۆر زۆر بەڵێ. باشە بەس ئەگەر چاکە پێگەشتووە بۆی کە ئەگەر شتێکت نەمابێ من پێشکەشی میوانەکەمی بکەم بەدەم ئەوەوە قسەکان بکەین ئاساییە؟ ئەی بۆ تۆ چاکەمان بۆ تێ ئێ من ناکەی؟ وا ئەڵێم ئەڵێم بەس کوپێ دوو کوپم بەیتێ بۆیە دکتۆر هەڵگوردیشمان کەین بەڕاستی کە پسپۆڕی زانستی خۆراکە دکتۆر گیان فەرمووت بەڵام من بە چایەک پێشوازیو لێ ئەکەم بەس کوپێکمان بەیتێ عەزیەت نەبێ. ئەمانە بیکەینە بەخێر بێی دکتۆر گیان فەرموو دانیشە با من وابزانە ماڵی خۆتانە بەس منەوە چاکەت بۆ هێنم. سپاس بژیت مامە. دکتۆر لەگەڵ خواردن و چاو ئەو شتانەیا چۆنیت؟ وەڵا خراپ نیم باشین. باشە ئێستا نازانم حەز بکەی یا نا بەڵام من هەر بۆتە هێنم باشە سپاس. تاقی بکەیتەوە هەرچەنە شەکر و ئەو شتانەی نابێ بێگومان تێ بکەین. ئەوەنە جارێ بەسە بە بەشی ئێوەش بکات زۆر زۆر بەخێر بێ فەرموو عەفوو ببورە زۆر زۆر بەخێراتنتەکەم هەرچەنە وابزانم ئەمە کوپی چاش نییە بەس قەی ناکە ئەمڕۆ باشە دکتۆر گیان زۆر زۆر بەخێراتنتەکەم سپاس کە لە ستۆدیۆی سێوی سەوز لەگەڵمان ئامادەبووی بە شێوەیەکی ڕاستەوخۆ بێگومان کۆمەڵێک خواردنە کە ئەمڕۆ باسمان کردووە بەڵام ڕاستەکەی بەشە سەرەکییەکەی بەرنامەکەمان کۆمەڵێک زانیاری و هۆشیارییە بۆ خانەوادەکان کە کەمی ئاسن، ڕێژەی خوێن ئەبێ چۆن بێت، حەزەکەم لەوە دەست پێ بکەین هەر یەکەم شت کە هۆکارەکانی کەمی ئاسن چییە لە جەستەیا؟ وەڵا بە گشتی هۆکار زۆر زۆرە هۆکاری بۆ ماوەییمان هەیە هۆکاری جەسەدیمان هەیە هۆکاری ژینگەیشمان هەیە بە گشتی بەڵام ئێمە زۆر گرنگە بزانین هۆکاری ژینگەیی چییە کە بەداخەوە ئێستا زۆربەمان پێوە ئەناڵێنین یەکێک لە هۆکارە ژینگەیەکان بەداخەوە دووکەڵە بە تایبەتی دووکەڵی سیارە یەکێکە لەوانەی کە بەڕاستی توێژینەوەکان کراوە و چونکە مادەی ڕەساسیشی تایە و مادەی ڕەساس حتا ئێستا هەرچەندە ئێستا تۆزێک کەم کراوەتەوە لە قەڵەما هەیە لە بۆیاخا هەیە و لە زۆربەی شوێنەکانە هەیە ئێمە اعتیادی ڕۆژانە تاچیەکەین و دەسی لێ ئەین و احتمالەکات ژەهراوی بین بەو مادە ڕەساسە و تووشی کەمخوێنیمان بکات ئەوە یەکێکە لە و هەندێک جار مەوا ژینگەی بەرکەوتەکانە بەرکەوتەی مەسەن بۆ نمونە تیشکە هەر کەسێک و یعنی شتێکی بەسیتی هێڵێ بە تیشکێک بگرم بۆ خۆم ئەمە یەکێکە لە هۆکارەکانی توشبوون بە کەمخوێنی چونکە کاریگەری بێ لەسەر stem cell ەکان لە مۆخی ئێسکی ئینسانەکانە کە ئەوەش یەکێکە لە هۆکارەکانی توشبوون. زۆر باشە بەڵام زۆر جار ئەبینیت کە ئەو کەسەی کە کەم خوێنە ڕاستەکەی بە ڕەنگ و ڕوویا دیارە هەندێ لە ڕوخساریا کە نیشانەیەکە ڕاستە هەنێ لەوانەیە کەم خوێنی هەبێت بەڵام بە تاقیکردنەوەیە بە فەحسێ دەربکەوێت کە ئەڵێ سەرم گێژە خوات بێتاقەتم باش ناخەوم یان کۆمەڵێک هۆکاری تر کە ئەیە بەڵام هەندێک کەس هەیە کە سەیری دەموچاوی ئەکەی کە خوێنی زۆر بێت و خوێنیشی کەم بێ یەکسەر پێوەی دیایە ئایا ئەتوانین لەو ڕۆ ئێمە قەرار بین کە ئەم کەسە کەم خوێنە؟ خۆی یاسامان هەیە بۆ کەم خوێنی چۆنە کەم خوێنەکان هەندێک جار بە حکومی ئێمە فحوسات ئەیکەین بەڵام پێش فحوسات هەندێک شتمان هەیە نیشانەکان لەسەر کەسەکە دەرەکەوێت بۆ نمونە بە چاو تۆ ئەیبینی هەندێک شت نیشانە هەیە لە کەسەکانیشا جیاوازە بۆ نمونە لە مناڵە جیاوازە لە خانمانە جیاوازە هەندێک نیشانە هەیە کە زۆر زۆر تایبەتن لە کەسی pregnant ا جیاوازە کەسەکە کە حەملی هەبێت جیاوازە بۆیە گرنگە ئێمە بزانین چی فیئەیەک هەڵەبژێرین بزانین کەم خوێنی هەیە بەڵێ بۆیە زۆربەی کاتەکان ئێمە کەمخوێنیەکان کە یەنە لامان بە گشتی ئێمە تەنها ڕێگەیەک کە بتوانین چارەسەری پێ بکەین هەندێکیان ئەلبەتە هەموو جۆرێکەکانی کەمخوێنی نا چونکە چوار جۆر کەمخوێنیمان هەیە جۆرەکان زۆرن بەڵام بۆکو بڵێ چوارمان هەیە aplastic anemia مان هەیە کە جۆرێکە بە تایبەتی کە کاریگەری بێ بەڕاستی لەسەر مۆخی ئێسکی مرۆڤ چونکە مۆخی ئێسک گوتمان بەرکەوتەی کیمیاوی و حتا ئەو میوانەی کە ناشۆرێتەوە ئەو دانەوێڵانەی کە ناشۆرێتەوە چونکە ئەگەر ماوەدی کیمیاوی زۆری پێوە بێت یەکێکە دیسان لەوانەی کە هەرچەنە زۆر جاریەتە لای ئێمەڵە دکتۆر وەکو جەنابەت ئاماژەت پێکرد هەموو شتێکە خۆم میوە ئەخۆم سەوزە ئەخۆم خۆراکی باشم هەیە گۆشتە خۆم بەڵام کە سەیری ئەەکەی نیشانەکانی لێ دەرەکەوێت کە ئەم کەسە کەم خوێنە یاخود نەقسی ئاسنی هەیە ئەمە جۆرێکە لە جۆرەکانی جۆرێکی کەمان هەیە iron deficiency ە نەقسی ئاسنە کە ئەوە خۆشببختانە ئەو جۆری یەکەمە بەڕاستی بە خواردن چارەسەر ناکرێت aplastic anemia ناتوانین بە خواردن چارەسەری بۆ بکەین ئەبێ ئللا لە ڕێگەی دەرمانەوە بێت و پزیشکە پسپۆڕەکانی بواری خۆی ئەوە چارەسەری بۆ دانێن جۆری دووهەم خۆشبەختانە ئەتوانین لە ڕێگەی خۆراکەوە چارەسەری بۆ بکەین ئەویش iron deficiency anemia یە کە ئێستا بە ڕێژەیەکی زۆر تقریبا 40% مرۆڤایەتی بەو دەردەوە ئەناڵێن کە نەقسی ئاسنیان هەیە مەرج نییە کە نەقسی ئاسنیشیان هەبوو کە ئیتر خۆراکیان وەرنەگرت بێت چونکە لە نظامی خۆراکە بە یەک شت هەیە زۆر ڕوون و وازح بێت لە نظامی خۆراکە و لە نظامی نەخۆشیە سێ شتمان هەیە شتەکە سەتاییە یعنی کەسەکە بڕێکی خۆراکی کەمی وەرگرتۆ بۆیە توش بووە خاڵی دووهەممان پێوترێت secondary یعنی دووهەم کەسەکە نا بڕی خۆراکی زۆری وەرگرتووە بەها خۆراکیەکانی هەمووی وەرگرتووە بەڵام لەشی توانای ئەوەی نییە هەڵیان بمژێت و بەکاریان بێنێت خاڵی سێهەم نا ئیتر پێوترێت cumulative cumulative چییە ئەم کەسە لە سەرەتاوە تۆزێک نەقسی کەم خوێنی هەبووە ئەڵێ هیچ نییە هەندێک نیشانە هەیە کە ئیسە باسیەکەین ئەو نیشانانە چین دەرەکەوێت وەکو ئاماژەت پێکرد هەندێک نیشانەی سەرەتایی هەیە لە ساڵی یەکەمە ئیحتمالەکات کێشەی زۆر دروست نەکات دووهەم کێشەی دروست نەکات کە گەشتە سێهەم و چوارەم ساڵ کێشەی زۆر زۆر گەورەی بۆ دروست کەواتە ئەکات. ئێستا پرسیارێکم لەلا دروستە بێ ئەوەیە کە ئایا ئەگەری ئەوەی هەیە کە تۆ بە ڕێژەیەکی کەم تووشی کەم خوێنی بوویت یانی هەر ئەو نیشانانەی کە تۆزێ ئێستا باسم کرد کەوەی کە بێ ڕەنگیت پێ دیارە گێژە خۆیت و کۆمەڵێک شتی تر ئەگەری ئەوەی هەیە بچیتە قۆناغە خەتەرەکانەوە یا مەترسیدارەکانەوە؟ بەڵێ. بە دڵنیایەوە بەڵێ ئەگەری هەیە ئەگەر سەرەتا ئاماژەمان پێکرد سەرەتا هەر شتێک چارەسەری گونجاوی بۆ بدۆزیتەوە ئیتر ئایا لە ڕێی خۆراکیەوە بێت ئایا لە ڕێی دەرمانەوە بێت ئێمە ئەتوانین بە ئاسان بە ئاسانترین شێوە چارەسەرەکانیان بۆ ئەدۆزینەوە هەندێک نیشانە هەیە بەڕاستی من پێشەوەی بچمە سەر نیشانەکان یەک جۆرێکی کەی ماوە پێوتێت iron vitamin deficiency anemia. Vitamin deficiency لە ڤیتامینەکانە بە تایبەتی ڤیتامین سیمان هەیە ڤیتامین بی دوانزەمان هەیە لەگەڵ folic acid ا کە ئێستا زۆربەی خانمان بەکاری هێنن و بەداخەوە هەندێک جار بە هەڵە بەکاری ئەهێنن. شێوازی بەکارهێنانەکەی بە کورتیش بێ پێمان بڵێ پێتان زۆر ئەڵێین زۆر باشە. چۆنێتی خواردنەکانی زۆر گرنگە چ کات خواردنەکان بخۆین چۆن بیان خۆین لەگەڵ چیا بیان خۆین ئەمانەش زۆر چونکە دەرمان کاریگەری هەبێت لەسەر یەکتر بۆ نمونە خواردنی بۆ B12 باسەکەین ئەگەر B12 ئەگەر بێت و کەسێک کە گەدەی تەواو نەبێت پرۆبایۆتیکێکمان هەیە intrinsic factor ە intrinsic factor لە گەدایە نەوەک پرۆتینێکە کە یەک ئەگرێت لەگەڵ بی دوانزەیە لە ناو گەدەیە با بزانین چیمان کردو بە خۆمان لە گەدای یەک ئەگرێت دواتر چێتە ڕیخۆڵە بۆ ئەوی ئاسان بە ئاسانی هەڵبمژرێت هەمانە نەخێر هەیە خۆی لاوازەکات ئەچێت عەمەلیاتی گەدە و ئیتر عادەتەن ئەوە بێ لە ژێر چاودێری پزیشکا بکرێت ئەو عەمەلیاتی قاسی مەعیدەیە یا sleeve ەکان کە ئەیکەن و بۆ ئەوەی کە خواردنی کەم خۆن ئەمانەش یەکێکن لەوانە کە بە تەئکیدی نەقسی بی دوانزەیان بۆ دروستە بێت چونکە ئەو intrinsic factor ە ئەو پرۆتینە ناتوانێت chelating بکات یەک بگرێت لەگەڵ بی دوانزەکەیە لەناو گەدەیە و ناتوانێت بیباتە ڕیخۆڵەکە ئەو کێشانەیان بۆ دروستە بێت کەواتە بچینە سەر نیشانەکانی هەندێک نیشانە هەیە بەڕاستی زۆر زۆر گرنگە کە سەیری نەخۆشەکەیەکەی وەکو ئاماژەمان پێکرد زۆر وازحە هەندێک جار فحوساتەکەی کات هیچ نەقسێکی نییە بە تایبەت ئێمە فحوساتی ئێمە فەحسی folic acid ەکەین لەگەڵ فێریتینە لەگەڵ ئاسنە بەڵام ناچین بە دوای شتەکانی کەیا بگەڕێن هەمانە ئەڵێ دکتۆر سەر ئێشەیەکم هەیە جار جار هەمانە ئەڵێ بەیانیان هەڵسمە سەر پێ بێتاقەتم بێهێزم تاقەتی هیچم نییە حەزم بە قسەکردن لەگەڵ کەس نییە بەرچاوم تاریکە ئەوەی تر زۆر وازحە لە کوردەواری خۆمانە کەوتی بەرچاوم تاریکەوەی تر دیارە نەقسێکی هەیە بەڵام کە سەیرەکەی فەحسەکانیشی عیبی نییە بەرچاوی تاریکە بێ فەحسەکانی عیبی نییە هۆکارەکان زۆرن یەکێک لەوانە احتمالەکە چەوری جگەری هەبێت بۆ نمونە ئەو ئەو حاڵەتانە جیاواز هەمانە نینۆکی سەیرەکان نینۆکی هەر نایەتەوە یاخود نینۆکی ئەشکێ زوو زوو یاخود نینۆکی لە باتیەوەی قەوز بێ چاڵە نینۆکی هەموو ئەمانە بە چاو تۆ سەیری ئەکەی هەندێک جار نیشانەکان نەخێر کە لێی ئەپرسی سەیرەکەی لێوی قاژە بێت لێوی برینارە بێت دەمی زوو زوو برینە بێت بەپێی ڤیتامینەکان ئیسە بۆ نمونە نیشانەیەک دکتۆر ئێستا لەم وەرزەیە وەرزی پاییزە ئیتر ئەو نیشانانەی کە باست کرد زۆربەی لە خانمانە بە تایبەتی زیاتر ئەخر دەرئەکەوێت جیاوازە با من باشە جیای کەمەوە لە خانمانە وەی چۆن کە تۆزێت نەقسی خەڵک زۆر بەڕاستی باشە نەترسن لەوەی کە ئەو خۆی نیشانە بچووکانیان هەبێ وابزانن کە ئیتر کە بخوێنن یا چوونەتە ڕێژەی نا نا مەترسیداری کەم خوێنی و مەترسیدار نییە ئاسنی ئەوە ئەوە کەمەوە ناگەیەنێت کە ئیتر زۆر مەسیدا وایە مەترسیدار بێت و زۆر لێی بترسن بەڵام حەزەرکردن زۆر زۆر باشە زۆر بە ڕاستە. تایبەتی ئەوانەی کە بە بەردەوام ئەبێ بە برین لێویان یانی ئەم حاڵەتە احتمالەکە نەقسی بی دوانزە و بی شەشەکان بیەکان بێت بەڵام لە خانمانە لە خانمانە بەگشتی چەند حاڵەتێکمان هەیە بە تایبەت لە خانمی دووگیانە هەستیان بە خواردنی سەهۆڵ زیادە بێت ینی حەزەکەن سەهۆڵی زۆر بخۆن ئەوانە یەکێکە لەوانەی کە نەقسی ڤیتامین deficiency ەکانیان هەیە ڤیتامینەکان لە لەشیانە نییە بە تایبەت بی دوانزەکە لە لەشیانە بوو حەزەکە سەهۆڵ زۆر بخوا لە کاتی حاملە یاخود حەزەکە بە شتە ترشەکان کە بەداخەوە شتە ترشەکان یەکێکە لە هۆکارەکانی ئەوەی کە تووشی نەقسی ئاسنی بکات یا توش نەخشی کەم ئەمە بەس خوێنی بۆ بکات دایکی دووگیان بووە ئەمە بۆ ئەمە بەڵێ کەسانەی بەلجارێ بۆستا بە باشە دووگیان زۆر باسکەین باشە بەڵام خاڵێکی کەمانە حەزیان بە خواردنی شتە وشکەکان زۆرە بێت مەسەن حەزی بە نانی وشکە حەزی بە بسکیتە حەزی بە شتەکانی کەیە و لە مناڵیشا مناڵەکە زیاتر حەزی بە خواردنی خۆڵە حەزەکات مەسەن یاری بە خۆڵ بکە حەزەکانی نینۆکی بخوات حەزەکانی نینۆکی با لە دیوار و 20 دیسان بیخوا ئەمە ئەمە توێژینەوەکان سەلبانیوانە کە زۆربەی مناڵەکانیش ئەم حاڵەتیان هەیە ئەی بەگشتی چۆنە بەگشتی وەکو باسمان کرد هەندێک جار بێتاقەتی و لاوازیەک ڕووی تێکات و ئازاری جومگەکانی هەیە چواردەوری چاوی ڕەشە بێتەوە دەمی ئیشتیهای مەسەن هەندێک جار ئەڵێ دکتۆر ئیشتیهای خواردنم بۆ شیرینەکان زیاتر لەوەی کە ئیشتیهای خواردنم بۆ شتەکانی کە بێت تەسەور کە هەندێک جار شتی زۆر زۆر بەسیتە تۆ ئەتوانین چارەسەرێکی زۆر گەورەی پێ بکەی بە نظامی خۆراکی بەڵام نظامی خۆراکی ئەوە نیە بڵێم 100% چارەسەری هەموو نەخۆشیەک ئەکات بۆیە نەخۆشیەکان حدودیان هەیە و سنووریان هەیە وتم نەوعی کەم خوێنیەکەش زۆر زۆر کاریگەری هەندێکیان هەیە نەخێر هیچ خواردن زۆر ڕۆڵێکی نییە لەوەیە احتمالەکات genetic بێت احتمالەکات aplastic anemia کە بێت وتمان ڕەتی هەیە بە bone marrow ەکان و لە stem cell ەکانایە ئەمانە جیاوازن بۆیە هاتوین پۆلێنمان کردووە. بەپێی مناڵە بەپێی مەسەلەن خانمیت بەپێی تەمەنەکان ئەمانەش زۆر زۆر کاریگەری ئەبێت لەسەر کەم خوێنی و نیشانەکانی زۆر بە وازحی ئەتوانین بدۆزینەوە. زۆر باشە کەواتە ئێمە ئەتوانین وا خشتەی خۆراکمان ڕێک بخەین کە ئەگەر کەسێکی تەندروست بین بۆی کە تووشی کەم خوێنی نەبین چ جۆرە خۆراکێک ئێستا زۆر جارەیە خواردنی جگەر خواردنی گۆشت خواردنی هەندێ میوە و برۆکلی و سەوزەوات و ئەوانە هەمووی ئەڵێن یا مەعدەنووسێسەوە شێف دیار خەریک بوو مەعدەنووسی لەت ئەکرد ئەوانە ئایا کاریگەری هەیە کە تۆ ئەو بڕە کە کەمت هەیە لە ناو لەشتا دابینی بکات؟ بە دڵنیاییەوە ئەتوانێت دابینی بکات بەڵام بە گشتی وەکو چارەسەر باسی کەین وانە چارەسەرە خۆراکیەکەی کارەکەمانویستم چارەسەر خۆراکیەکە لەگەڵ خۆیانە باسی کەین لەسەر شتەکان کە دروستی کرد زۆر باشە توانین کاتێش بێسەر توانین باسی زیاتر لە تەمەنەکان بکەین کە ئەگەر ئەو دایکەی کە دووگیان بێ کە باست کرد کەم خوێنە ئایا ئەگەری ئەوەی هەیە کە کۆرپەلەکەی دواتر لەدایک بێت تووشی کەم خوێنی بێ وەکو دایکی؟ بەدڵنیاییەوە ئێمە نظامێکمان هەیە عادەتەن بەرنامەی خۆراکی کە دائەنێین ئێمە پشت بەست بەو فحوساتەی کە کردوێتی پشت بەست بە بینینەکەی کە کردوێتی پشت بەست بەو دکتۆری کە refer ی کردو بۆ لای ئێمە ئەینێرێ بۆ لامان زۆر گرنگە هەندێک جار یەتە لا پەت ئەڵێ کاک دکتۆر من ئەمەوێ حەمل دروست کەم کەم خوێنە گەدەی تەواو نییە و کەم خوێنیشە و حەملیشی هەبێت ئەمە ئامۆژگاریەکەین کە لەو کاتەیا حەملی نەبێت بۆیە ئەو کەسانەی کە نەقسی ئاسنیان هەیە کەم خوێنن و گەدەیان تەواو نییە گەورەترین ئامۆژگاریمان ئەوەیە لەو کاتەیا پلانی حەملیان نەبێت تا ئەوەنە نەقسی ئاسنەکە و خوێنەکان لە لەشیانە حەل ئەبێت و هەروەها گەدەشیان چارەسەر ئەکرێت چونکە کە حەملی هەبوو بە تایبەتی لە سێ مانگی یەکەمی حەملە ئازاری گەدەی بۆ دروست هەبێت هێڵنج و ڕشانەوەی هەیە ئەبێت یەکێکە لە نیشانەکانی نەقسی ئاسنیش حتا لە لەشی مرۆڤ هێڵنج و ڕشانەوەیە بۆی دروست هەبێت و حەزی بە هەندێک خواردن نییە حەزی بە ترشیاتە کە هەمان هەمان شتی بۆ کات کە نەقسی ئاسنەکانی لە لەشا بۆ دروستەکات بۆیە یعنی ئەیخەینە مەترسیەوە کە حەملی هەبێت ئەیخەینە مەترسیەوە بەڵام گوێ نایەتێ ئەچێت ئیشەکەی خۆی ئەکات حەملی هەیە هەموو شتەکان تەواوەکات و دوایە و مدەیەکێتەوە دکتۆر وەڵا مناڵەکەم زۆر لاوازە هیچ ناخوات هەرچیەکەم گەورە نابێت کێشی زۆر کەمە بەداخەوە ئەمە هۆکارەکەی ئەوەیە کە لە سکی دایکە کە لە کاتی دووگیانیا دایکەکە بەهای خۆراکی جوانی وەرنەگرتووە مەرج نییە تەنها ئاسن بێت هەموو بەها خۆراکیەکان هەموو ڤیتامینەکان ئەبێ بەپێی تەمەنەکان لە سێ مانگی یەکەما بەهای خۆراکیەکان جیاوازە لە سێ مانگی دووهەما لە سێ مانگی سێهەما بۆیە بەڕاستی ئامۆژگاری ئەکرێت folic acid ەکان ئەوەتر جەماعەتی ژنان و مناڵ بوون زۆر ئامۆژگاریەکەن کە بدرێ بە خانمانی دووگیان لە کاتی دووگیانیا. زۆر ڕاستە دکتۆر با بابەتێکی بەڕاستی تەندروستی ترە کە یانی پێم خۆشە لە ڕێگەی ئەم بەرنامەیەوە لەبەرەوەی کە باشترین زانیاری ئێن بە هاوڵاتیان و بە تایبەتی ئێستا باسی خانمانی دووگیانت کرد بەڵام خانمان سوڕی مانگانیان هەیە کە بڕێکی خوێنی زۆریان لە مانگانەیە یعنی چۆن ئەڵێ تووشی ئەبن و سوڕێکە ئایا خواردنی حەبی ئاسن لەو کاتەیا گرنگە یا نا چونکە زۆر خانمان هەیە کە پرسیاری ئەوەکەن کە ئایا ئەتوانن خۆیان بەکاری بێنن یا ئەبێ لەژێر چاودێری دکتۆرا بێت؟ خۆی بێگومان یەکێک لە هۆکارەکانی کەمی خوێن و ئاسن لە خانمانا ئەوە بوو کە کەونە سوڕی مانگانەوە بەپێی کەسەکان لە کەسێکیشەوە بۆ کەسێکی کە جیاوازە هیوایە زۆرە هیوا هەیە کەمە بێگومان ئەبێ لەژێر چاودێریا بن بۆی نەقسیان بۆ دروست نەبێت هەیە نەزیفی هەیە هەیە بەردەوامە هەیە زۆرە دوو هەفتە سێ هەفتە ئەخایەنێت ئەمانە ئەبێ لەژێر چاودێریا بن و بە نظامی خۆراکی بەداخەوە ناتوان تەنها بە نظامی خۆراکی چارەسەری ئەو حاڵەتە بکەن ئەبێ ئیلا لەلایەن دکتۆری ڕاوێژکاری دەرمانیەوە خۆیان دەرمانێکی باشیان بۆ بنووسرێت. باشە ئەمە بۆ وەرزشکارانیش یا ئەو کەسانەی کە وەرزش ئەکەن و بەردەوام هەندێک گیراوە ئەخۆن یا هەندێک supplement بەکار ئەهێنن بەڵام هێشتا ئەبینن لە کاتی یاری کردنا هەر تۆزێ سەرگێژەیان هەیە یان تۆزێکە بینین کە ئایا ئەمانە نیشانەکانن بۆ ئەو کەسانی کە کەم خوێنن یانە؟ خۆی مەرج نییە وابێت هەندێک جار بەداخەوە ینی هەندێک نەقسی کەم خوێنی احتمالەکات هۆکارەکەی شەکرە بێت هەندێکیان هۆکارەکەی غوددەیە، بەتایبەتی ئەو دوو نەخۆشی شەکرە و غوددە، یەکێکە لەو هۆکارانەی کە کاتێک ئەچی بۆ وەرزش کردن ئیحتیمالەکە شەکرەت دابەزێ یا ئیحتیمالەکە لە پڕ شەکرەت بەرز بێتەوە و زیاتر شەکرەکە دابەزێ تووشی لەرزینە بن تووشی بێتاقەتیە بن برسیانە بێت و ئامۆژگاریمان ئەوەیە پێش وەرزش کردنەکە بتوان شتێک بخۆن بۆ ئەوەی کە باڵانسێک دروست بێت لە بەینی شەکرە و ئەو وەرزشەیە کە ئەنجامی دەدەن. زۆر باشە کەواتە پرسیاری ئەوەی کە خۆراکەکان کە شێف دیار بەڵێ چارەسەرەکانە ئەچینە لای شێف دواتر باسی ئەەکەین بەڵام با پشوێک وەربگرین و دواتر ئەگەڕێنەوە لاتان بەڵێ ئازیزان پشوێکی کورت و دواتر ئەگەڕێنەوە لاتان. دووبارە سڵاوتان لێبێ ئازیزان بە شێوەی ڕاستەخۆ لەگەڵتانین ئێستا هاتوینەتە لای شێف دیار بۆی کە بزانینەوە خواردنەی کە بۆی ئامادە کردوین تا چەند باشە بۆ کەسانێک کە کەم خوێنن یان جێگرەوەی ئەو دەرمانانەیە کە ئەگەر بتوانین لە ڕێگەی خۆراکەوە تۆ تەمینی ئەو کەم خوێنیە بکەیت دکتۆر چۆنە دەستت خۆش بێ شێف دیار دەستی پێش خۆش لەوە بێ. دەستخۆشی لە تۆ سپاس بکەم بژیت. کە بەڕاستی زۆر جوان ڕازاندووتەتەوە و زۆر جوان تێکەڵت کردووە یانی. دەست خۆش بێ سپاس. ماندوو نەبی. بە قیمە و بە هێلکە و بیبەری ئەلوان، کەرەوز، مەعدەنووس و پۆل بیبەر، سیری هاڕاو، ئاڵاتی ڕەش، زەنجەفیل ئەمەنی هەمووم تێکردووە ڕازیانەشم تێکردووە. دەست خۆش بێ من پێشەوەی بچمە بابەتی خواردنەکان چ خواردنێک زۆر بەسوودە دوو خاڵ هەیە زۆر چەند دوو خاڵ سێ خاڵە زۆر زۆر گرنگە هاوڵاتیانی خۆشەویست بزانن یەک لەوانە کە باسی گۆشتی کرد گۆشت یەکێکە لەوانەی کە ڤیتامینی زۆرە و مادەی ئاسنی زۆرە بەڵام بەداخەوە گۆشت نابێت لەگەڵ ئەو ماددانە بخورێت کە کالسیۆمیان زۆرە بە تایبەتی شیر، ماستاو ئەمانە زۆر زۆر گرنگە چونکە یەکێکە لە هۆکارەکانی توشبوون بە کەم خوێنی وەرگرتنی زیادی لە ڕادەبەدەری کالسیۆمە چونکە بەداخەوە ئێستا ینی باسمان نەکرد لە هۆکارەکانە یەکێک لەوانەی کە زۆر زۆر هۆکارە بۆ توشبوون بە نەخۆشی کەم خوێنی وەرگرتنی دژە هەوکردنەکانە، بەکتریاکانە، ئەنتیبایۆتیکەکانە کە ئیتر بەداخەوە ئێستا لە هەموو ماڵەکانە هەیە وەکو چەرەسەی خۆن و ئەوەی کەیشیان خواردنی چارەسەری گەدەیە ئەوانەی کە زیاتر نەخۆشی گەدەیان هەیە بەکاری هێنن و ئەو خواردنە بە تایبەتی بۆ نمونە گۆشت یەکێکە لەوانەی کە زۆر کاریگەری هەیە لەسەر کەم خوێنی بەڵام ئەگەر بێت و لەگەڵ ماستاوە لەگەڵ دۆیا بخورێت کاریگەریەکەی مەحوەکاتەوە. زانیاریەکی زۆر زۆر باش بوو لەبەرئەوەی کە دۆ و ماستاو چۆن ئەڵێ ئەندامێکی سەرەکی سەر سفرەی کوردیە بەڕاستی کەواتە نەیخۆینەوە ئەو کاتێک کە گۆشتمان هەبێ یان قیمەمان هەبێت یان ناتوانین تۆزێ ماوەکەی دوورتر بەڵێ ماوەکەی دوور بێت ئەتوانی بیخۆیتەوە بە تایبەتی خاڵێکی کە کە زۆر گرنگ بێت ئێمە ئەم هەموو خۆراکە جوانە کەیسە باسێکن چی و چی و چی و چین ئەی خۆین بەڵام بەداخەوە ئەگەر خواردنی چات خوار ڕاستەخۆ دوای ئەوە چونکە ئەو مادانەی کە تیایەتی نایەڵێ ئاسن هەڵبمژێ لە لەشی تۆیا و ئەوکاتە نەقست دەبێت و وەکو وایە هیچت نەخواردبێ نەک هەر وەکو زۆر وایە هیچت کاتیش خواردبێ بەڵێ نەیخۆی باشترە. دکتۆر گیان زۆر کات باسی ئەوەیان کردووە کە هەر لە مناڵیەوە ئەڵێن کە ئەوەی کە کەم خوێن بێ ئەوەی کە ئاسنی کەم بێت نابێت چا بخوات. ڕاستە. تەواوە ئەوەیش تەواوە تەواو. چونکە ئەوەی گەدەشی تەواو نەبێت هەر نابێت چا بخوات ئەوەی بە دڵی گەدەی ناشتا تەواو یا نیە دوای بە هەر خواردن؟ هەمووی بە دوای نان خواردنەوەی دڵی مەعید گەدەی تەواو نیە هەر نابێت چا بخوات جارێ تاوانە چاکان نەوعیەتیان هەیە نەوعیەتی چاکان جیاوازە پێتان ئەڵێن چی چایەک باشە و چی چایەک باش نییە وە ئیحتمالەکە باشە لە بەرنامەیەکا بێت بۆ خاص بۆ گەدە بێت زۆر باشە تەندروستی گەدەمان چۆن بێت خاڵێکی کە کە بەڵێ گرنگ بێت بۆ ئەوانەی کە بە تایبەتی نان ئەخۆن نانەکە سۆدەی تایە بوونی سۆدا یەکێکە هۆکارێکی ئەساسیە بۆ کەمخوێنی بە تایبەتی بەداخەوە هەندێک جار سۆدەیەکی زۆرەکرێتە ناو خواردنەکانەوە نانەکانەوە ئەوەی تر نازانین چ نانێکە بە ئاماژە بە هیچ نانێک نەکەین ئەگەر تایە سپی بەگشتی بەداخەوە ئەوەیش هیچ سوودێکی خۆراکی لێ نابینین بەگشتی ئەو خواردنانەی کە چارەسەری نەخۆشی کەمخوێنیەکەن پۆلێ نەکرێن میوەکانمان هەیە بە عام میوە ڕەنگ سوورەکان زۆر زۆر باشن و بەگشتی ئەوانی کە ڕەنگیان سوورە بە تایبەتی سێو ئێستا توێژینەوەیەک کراوە لەسەر خواردنی سێوی سوور لەگەڵ هەنگوینە وەکو فالوودەی سێوی پێ ئەڵێن سێوی سوور لەگەڵ هەنگوینا زۆر زۆر گرنگە بە تایبەتی بۆ خانمانی کە کەم خوێنن ئەتوانن بەکاری بێن و حتا بۆ ئەو مناڵانی کە ئیشتیهای خواردنیشیان نییە زۆر زۆر بەسوودە و ئەگەر infection یشی هەبوو ئەتوانن شمڵی هاڕاویشی تێکەن حتا بۆ قەڵەویشیان باشە هەم قەڵەویان ئەکات هەم مادەی ئاسنیان ئەیاتێت هەم تێکەڵی بکە infection یان یەعنی؟ بەڵێ تێکەڵی ئەکەیت زۆر و باش. ئەیکوڵێنیت و تێکەڵی ئەکەیت و بەڵام نابێت زۆر بکوڵێت چونکە کە کوڵا بەهای ڤیتامین سیەکەی نا خۆراکەکەی بەهای خۆراکیەکەی هەندێکی ئەمێنێت بەڵام ڤیتامین سیەکەی لەدەست ئەیات چونکە زۆر ئێمە ئیشیشمان بە هینەکە هەیە بە ڤیتامین سیش هەیە زۆر بۆ ڕاستە. هەڵمژینی مادەی ئاسن. ئەی زەڵاتەی چەوەنەر کە ئێستا لە زستانا زۆر باوە. ئێستە باسی ئەوەشەکەین چەوەنەر باشە. یەکێکە لەوانەی کە زۆر زۆر گرنگە بە تایبەتی دوو ئیشی زۆر گەورەمان بۆ ئەکات بۆ کەم خوێنی بۆ پەستانی خوێن پۆتاسیۆمێکی زۆری تیایە، فایبەرێکی زۆری تیایە، بەڵام ئەگەر بمانەوێت زۆر زۆر سوودتری لێ ببینین ئەگەر بێت و چەوەنەر لەگەڵ سرکەی سێوا تێکەڵ بکرێت زۆر ئیسفادەی ئەبێت سوودی ئەبێت بۆ ئیلتیهابات چونکە هۆکارێکی ئەساسی تووشبوون بە نەخۆشی کەمخوێنی هۆکارێکە ئیلتیهاباتەکەیە ئێمە یەن چارەسەری ئیلتیهاباتەکە ئەکەین بە ڕێگەی چیەوە بە ڕێگەی سرکەی سێو لەگەڵ شەربەتی چەوەنەرە تێکەڵی ئەکەین مەسەلەن دوو کەوچک ئاوی چەوەنەرە هێنین کەوچیەک سرکەی سێوە هێنین تێکەڵیانەکەین لەگەڵ کوپێک ئاوی شلەتێنە ئەیخۆین هەم ئیلتیاباتەکەمان بۆ کەمەکات هەم زەختمان کەمەکاتەوە هەم خوێنمان بۆ زیادەکات یعنی وەکو بڵێی موعجیزە ئاسایە بەڵام ئەمە وا ناگەیەنێت کە ئیتر ئەمەم خوارد پێویستم بە هیچی کە نییە نەخێر ئەمە بە پێی کەیسەکە ئەگۆڕێت لە کەسێکەوە بۆ کەسێکی کە ئەگۆڕێت دوە توێژینەوەکان یعنی یەک لە دوای یەک توێژینەوەکان سەلماندویانە ئەو مناڵانەی بە تایبەتی نانی بەیانی ناخۆن کەم خوێن ئەبن ئەبێ نانی بەیانی بخۆن ناڵێم نان و چا بخۆن ئەبێ نانی بەیانی بخۆن کوپێک شیرە کوپێک شەربەتە، شەربەتی پرتەقاڵ بێت، شەربەتی fresh بێت، بە تایبەتی لە بەیانیانە ژەمی بەیانیانە بیخۆن زۆر زۆر کاریگەری بێت لەسەر زیرەکیان چونکە هەمانە مناڵەکەمان ئەچێ بۆ پۆل خەوی لێ مناڵەکەمان ئەچێ بۆ پۆل شت وەرناگرێت هەموو ئەمانە کاریگەری هەبێت ئیحتیمالەکە کەم خوێنی بێت دایکەکە نازانێت ئەڵێت ڕۆڵە ئیلا بێ سەعی بکەی سەعیە کات هیچی وەرناگیرێت ئیحتیمالەکە یەکێک لە هۆکارەکانی ئەوە بێت کە بەیانی ناردوێتی بۆ قوتابخانە خواردنی ژەمی بەیانی نەیاوەتێت ناڵێم نان و چا، ژەمی بەیانی، چونکە چا نابێ بە هیچ شێوەیەک بدرێ بە مناڵ هەتاوەکو تەمەنی شەش ساڵی نەدرێتێ هیچ سوودێکی نییە بۆی هیچ سوودێکی نییە بۆی زەرەری زیاتری هەیە خۆراکەکانی کە یینە سەر سەوزەکان سەوزەکان بە تایبەتی سەوزە گڵاتۆخەکان خۆشببختانە ئێستا کەرەوز و مەعدەنووسی تایە بەڵام کەرەوز و مەعدەنووس کێ نابێ بیخوا کێ نابێ بیخوا؟ ئەو کەسانەی چونکە ڤیتامین کەیەکی زۆری تایە ئەو کەسانەی کە خوێنیان خەستە نابێ بیخۆن ئەوە کەرەوز و مەعدەنووسەکە نابێ بیخۆن و خاڵێک کە زۆر زۆر گرنگ بێت بە تایبەتی لەو خانمانە ئاماژەت پێکرد وت و ئیحتیمالەکە تووشی سوڕی مانگانە بن یان نەزیفیان هەبێت چایەک هەیە زۆر زۆر گرنگە کە بتوان بەکاری بێنن چای گەزنەی پێڵێن گەزگەزی هەن لە هەندێک شوێن گەزگەزی پێڵێن لە هەندێک شوێن گەزنەیە ئەمەش ڤیتامین کەیەکی زۆری تایە بەڵام ئەوەی کە خوێنی خەستە دیسان نابێ ئەوەش بخواتەوە بێت چونکە هەندێک جار پۆلێن کردنی خۆراکەکان زیادی هەیە وا کاکە کاریگەری negative ی بێت نەک هەندێک هەمویان زۆر حتا ئەو خواردنەوەی زۆر ئاو خواردن و کاریگەری negative ی بێ لەسەر مرۆڤ چونکە باڵانس تێکیا لەسەر ئەلکترۆلایتەکانی لەشی مرۆڤ بۆیە هەر شتێکمان خوارد ئەبێ بە وریاییەکەوە بیخۆین و بزانین چی ئەڵێن بە تایبەتی ئاماژەیەک بە خاڵێکت کرد لە فەیسبووکە زۆر شت بڵاوەکرێتەوە ئەمە باشە ئەوە باشە ئەوە باشە ئیحتیمالەکان 50% وابێ بەڵام 50%ەکەی کە ئیحتیمالەکە زیان بەو کەسە بگەینێت کە ئەو حاڵەتانەی هەیە سێکی خستی خوێنی هەیە زیانی پێگەینێت کەرەوز و مەعدەنووس بخوات بەڵام کە نەقسی خوێنی هەیە سوودی پێگەینێت کە کەرەوز و مەعدەنووس بخوات. شتێکی باشم بیر هاتەوە لەوەی کە ئێستا من لەوانەیە هەندێ هاوڕێی خۆم هەبێ ئەڵێ هەفتەیەکە دەستم کردووە بە خواردنی زەنجەفیل و ئاوی کەرەوز و لیمۆ و ئەرێ دابەزیوم دانەبەزیوم یعنی بەڕاستی بە challenge ێکە ئەڵێ شەش ڕۆژە بیکە ئەوەنە کیلۆ دائەبەزیت ئەوەنە بەس هەست بە بێتاقەتیەکەم هەست بە سەرگێژە خۆم بەڵام هەستەکەم کە هەست بە لاواز بوونەکەم ئایا ئەمە تا چەند ڕاستە ئەم جۆرە گیراوە سروشتیانە ئێستا لە ناو ئەڵێ بە زەمانەت شەش ڕۆژ بیخۆ ئەڵێ دێ باشە خۆ شتەکەش سروشتیە با بیخۆم ئەمە تا چەند ڕاستە؟ بەداخەوە ڕاست نییە بەداخەوە ئێمە بە تەنها شتەکە بە چاوی خۆمان شتێک ببینین لە پێناو دابەزینی دوو کیلۆ کێشا پێنج کیلۆ کێشا ئەچین زۆر کێشە و مەشاکیل لە ڤیتامینەکانە لە مینراڵەکانە لە کانزاکانە لە نەقسی خوێن و ئاسن و هۆرمۆناتمانە تێکەین بەسەر یەکا تەنها بە شتێکی زۆر زۆر بەسیت ئەویش دوو کیلۆ دە کیلۆی دابەزاندووە من گرنتی ئێمە دوای وەستاندنی ئەوە وەکو خۆی لێیەتەوە چونکە ناوەستێتە ئەخیر و هەندێک جار گەدەی خۆی تێکەیە بەسەرێکە هەندێک جار خەس خەستی خوێنی بۆ دروستەکات هەندێک جار هۆرمۆناتی بۆ تێکەیات ئەگەر خەستی خوێنی هەبێت زەنجەفیل و کەرەوز و مەعدەنوس تێکەڵەکە لەگەڵ لیمۆیشا تێکەڵ یەکات و ئەیخوات و ڕاستە بۆ مدەیەک لەوانەیە کێشی دابەزێت بەڵام نەقسی ڤیتامینەکانی بۆ ئەبێت بۆ دروست ئەبێت دوایە سەرگێژە و مەسەلەن ئازاری گەدەی بۆ دروست ئەبێت و لەرزینی بۆ دروست ئەبێت بۆیە ئەبێ باڵانسێک ڕاگری هەر کەسێک یعنی مانگانە تاقیکەنەوە مانگانە نابێت لە کیلۆ نیوێک تا دوو کیلۆ زیاتر دابەزی چونکە کێشەت بۆ دروست ئەکات. هەر ئەو کێشەیە تخوا با کاتمان زۆر نەماوە حەزەکەم باشترین زانیاری بێن بە بینەرەکانمان زۆر جارەیە و کەسانێک کە کەم خوێنی ئەبینی قژ هەڵوەرینێکی زۆر زۆریانەیە پێستیان زۆر زۆر دێز و تێک ئەچێت هەست بە وشکبوونەوە و پەڵە و ئەو شتانە ئەکا هەرچەنەوە بەرنمەیەکی ئەوێ دکتۆرەوە زۆر زۆر دکتۆری پێست باشە بزەبت نا باس لە کەم خوێنەکە کەم کە زۆر جار هەیە کە تۆ کێشەو بۆ دروستە بێت ڕاستیەکەی حەزەکەم ئایا پەیوەندی هەیە بەم شتانەوە یان نا؟ خۆی یەکێک لە نیشانەکانی کەمخوێنی دروستبوونی زیپکەیە. دروستبوونی زیپکە لەسەر پێستی مرۆڤە کە زیپکەش دروستە بێت بەداخەوە بەداخەوە ئەچین تێتراسایکلین بەکارێنین تێتراسایکلینش یەکێکە لە هۆکارەکانی کەمبوونی خوێن لە لەشی مرۆڤە و دژە هەوەکان دیسان یەکێکە لە هۆکارەکانی توشببوونی کەمبوونی خوێن لە لەشی مرۆڤ بۆی ئێمە زۆر جار ئەچین چارەسەری شتێکەکەین لەو لاوە ئەبێت چارەسەری دوو شتی کە بکەینەوە تا یەتەوە بەلامان تا شتێ چاکەین دوان لەو لاوە نازانین بەداخەوە یعنی ئەوەی کە یەت لەوانەیە نەزانێ بەڵام ئەو دکتۆرە بەڕێزە ئەبێت پێی بڵێ ئەمە هۆکارەکەیەتی ئاوات لێ ئەکات توش دەکات بەڵام بەداخەوە ئێمە هەندێک جار کە ڕوونیەکەینەوە بە نەخۆشەکە نەخۆشەکە هەندێکیان تەوعیان هەیە وەعیان هەیە ئەڵێن ڕاستە جوانە قسەکەت ئەمەم بەدڵە بەڵام هەندێک تخوا تۆ کەی دکتۆری تۆ دژت ئەوەسێتەوە ئەڵێ یعنی چی من هەر ئەم شتانەم بەکارهێناوە هیچیشم لێ نەهاتوو ئەمە ئەگەڕێتەوە بۆ خاڵی سێهەم کە وتمان کۆ ئەبێتەوە ئیحتمالەکە ئەمساڵ هیچی لێ نەیە ساڵی داهاتوو هیچی لێ نەیە ساڵی کە ئەو کاتە یەتەوە ئەڵێ دکتۆر ناژڵێ ئەزانی قسەکەی تۆ بوو ئەڵێ وەڵای شتێکی ئاوام لێ بەسەر هاتووە چی بکەم داخە زۆر لە دڵایە کەواتە لەگەڵ نەخۆش زۆر باشە دکتۆر گیان حەزەکەم ڕاستیەکەی تۆزێ ڕێژەی خوێنمان بەرز بێتەوە بۆی کە تۆزێ لەم خواردنانە بخۆین زەڵاتەکە تخوا حەزەکەم بە کورتی زۆر بە کورتی زۆر جۆری یعنی چەرەساتی بەکار هێناوە لەگەڵ سەوزەواتە ئەمە ئایا سوودی زیاترە یان نا بۆی کە من تۆزێک بۆ جەناب تێبکەم دواتر تامی بکەی فەرموو شەرح بە دڵنیایەوە دەستت خۆش بێت بوونی ڤیتامین سی هۆکارێکی ئەساسیە بۆ هەڵمژینی مادەی ئاسنەکە لە خۆراکەکە هەیە و هەروەها بوونی ڕۆنە تەندروستەکان چونکە لە چەرەسەکانیشا باسمان کردووە ئێستا گوێز و بایام و گازۆ ئەمانە هەر هەمویان بەهای خۆراکیکی زۆریان هەیە بە تایبەتی ئەوەش هێلکەی هێلکە زەردێنەی هێلکە یەکێکە لەوانەی کە کاریگەری بێت لەسەر کەم خوێنی باسمان کرد قیمەکەش گۆشتەکەی ئەوش یەکێکە لەوانەی کە بەهای کاریگەری بێت لەسەر بەرزبوونەوەی ئاستی خوێن و تەماتەشە خۆشببختانە ڤیتامین سی تەماتەکەش زۆر زۆر باشە ئەویش دیسان کاریگەری ئەبێت. شێف دیار پەنیرت پێوە کردووە یا هەر ئەوە؟ کەمێ نزبێکی کەم. زۆر باشە هیچت ماوەتەوە لەسەر خواردنەکان بڵێ؟ بەڕاستی زۆر بە جوانی ڕازاندوویەتەوە و زۆر دیزاینێکی جوانی پێ بەخشیوە نەمانهێشت چاکەیشە بخۆ بۆ ئیسراحەتی وەی هیلاک بووی تۆ بەردەوام بە چاکە بخۆ حەزەکەم تامی خواردنەکە بکەین فەرموو دکتۆر جەنابت تامی بکە بەڵێ ئازیزان بێ ئێوە ناخۆش تامی ئەم خواردنە خۆشانەکەین کە شێف دیار ئامادەی کردووە هیوادارم ئەم ڕێسێپتانە یان ئەم شتانەی کە شێف باسی ئەکات ئەمڕۆیش نەتوانن ئامادەی بکەن بۆ ژەمێکی خواردنتان لە ڕۆژانی داهاتوو کە ئەتوانن هەموو جارێ بەرنامەکانی سێوی سەوز لە کوردبین ببیننەوە ئەگەر بیرتان چووبێ لە ڕووی ئەوە بینوسنەوە کەواتە بێ ئێوە ناخۆش و ئێوارەیەکی شاد و ئارام بۆ هەموو لایەکتان. دەست خۆش بێ دەستان خۆش بێ.